على من بعثه الله رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بە فەزڵی خوای گەورە و میهرەبان لە دوای تەوابوون و ڕافەکردنی القواعد الفقهیە ی زانای پایەبەرز شێخ ناصر السعدی ئەچینە خزمەت کتێبێکی تر بۆ ئەوەی کەوا زیاتر لە دینی خوای گەورە و میهرەبان ناشارەزا بین و لەو عیلمە ئەساسی و بنەڕەتیانە باشتر تێبگەین کە زانایان بۆمانیان داڕشتووە. ئەو کتێبەی کەوا لە خزمەتتانە ئینشاڵا ڕافەیەکەین گەر خوای گەورە و میهرەبان عومر و تەمەن باقیدا باس لە عیلمی ئوسولی فقهەکە کتێبەکە بە ناوی وەرەقاتە. وەرەقات یەنی چەند لاپەڕەیەک و ئەوەش کەوا شەرحێکی پوخت و کورتی کردووە هەر پیاوێکە زانایەکی ئوسوڵیە لە مەزهەبی ئیمامی شافعی کە ناوی جەلالەدینی مەحەلیە. شەک لەوە نییە کە ئەو کتێبی کە شەرحیەکەین ئەو کتێبە ئوسولی کەوا لە بەردەستمانایە لەسەر مەزهەبی ئیمامی شافعیە. یەکێک لەوانە لەوانەیە بپرسێ بڵێ جا خۆ فەرق هەیە لە ئوسولی فقە لە نێوان مەزهەبی شافعی و یا مەزهەبی مالیک و ئیمامی ئەحمەد و باقی مەزاهیبەکانی تر؟ دەڵێن بەڵێ فەرقی زۆریش هەیە و ئەو ئیختلافەی کە بینی لە نێوان مەزهەبەکانە هۆکارەکەی ئەگەڕێتەوە لە ئوسولە ئەوان فەرقیان هەیە. باشە ئەمان هەندێ شت لایان موعتەبەڕە لای هەندێکی تر موعتەبەڕ نییە بۆیە ئەوە بێتە هۆکاری ئەوەی کەوا خیلاف دروست کا و لە میانی شەرحکردنی ئەم کتێبەیە ئینشاءاللە ئەوەتان بە باشی بۆ ڕوونە بێتەوە. بۆچی مەزهەبی شافعیمان هەڵبژاردووە؟ دیارە لە نووسینەوەی کتێبی ئوسولیە دوو ڕێچکە هەیە. ڕێچکەی شافعیەکان یا ڕێچکەی متکلمین باشە وارەوها ڕێچکەی حەنەفیەکان یا ڕێچکەی فقەها هەر یەک لەمانە بە شێوازێک داڕشتنیان کردووە بۆ عیلمی ئوسولی فقه لەوانەیە لە ناوەڕۆکە لە زۆر شتا یەک بگرنەوە بەڵام شێوەی داڕشتنیان بۆ مەسائیلەکان کە لە ئوسولی فیقها باسی لێوەکرێ جیاوازن. جا کامیان باشترە بۆ تاڵبی عیلم؟ لاشەک تەریقەی شافعی و جمهوری متکلمین ئەویان باشترە و چۆن ئەڵێی ڕێچکە عیلمیەکانی بەهێزترە ئەگەرچی با بڵێن تەریقەی حەنەفیەکانیش یەک کێشەی تێدا نییە بەڵام ئیتر ئەگەر خوای گەورە و میهرەبان تەمەنتان باقی با ئیشاڵە هەرواشە بێت لەسەر خێر لە دوای ئەوەی چەند کتێبێکە خوێنن لەسەر تەریقەی شافعی ئەوە ئەو وەختە ئەتوانن بچنە کتێبێک ئەنجاکە لە ئوسولی مەزهەبی ئەبو حەنیفە یا فوقەها لەوێش کتێبێ بخوێنن ئەو وەختە جیاوازیەکانتان بۆ دەرکەوێت کە بۆ من هیچێکە لە هۆکارن. هۆکارێکی تر ئەوەیە کەوا ئێمە لە وڵاتێکاین مەزهەب مەزهەبی شافعیە، غالبی خەڵک مەزهەبی شافعیە، بۆیە پێویستە تۆ لە ئوسولی مەزهەبی شافعیە شارەزا بیت. بۆی کاتێک کە کتێبی شافعی مەزهەبت خوێنایەوە هەردووکیان بتوانی ڕەبتیان بکەی پێکەوە. ئوسوڵ و فروعی مەزهەبی ئیمامی شافعی. یەکی تر لە هۆکارەکان ئەوەیە کە موئەسیسی دروستکردنی عیلمی ئوسولی فیقه و نووسینەوەی ئیمامی شافعی خۆیەتی. یعنی یەکەم کەس کە تەئلیفی کردبێ و کتێبی نووسیبێ لە ئوسولی فیقە بریتیە لە ئیمامی شافعی. یعنی زۆربەی هەرە زۆری زانایان و ئوسولی ئەوە بۆچوونیانە. یەکێکی تر لە هۆکارەکان بۆ ئەوەی کەوا مەزهەبی شافعی هەڵبژێرین ئەوەیە کە مەزهەبی شافعی یا مەزهەبی متەکەلیمین فروع ئەبەستن بە چیەوە؟ بە ئوسولەوە. یانی یەکەم ئەسڵەکە دامەزرێنێ باشە ئنجا دێ فەرعی لەسەر بنیا دەنێ. یەکەم جا باسی چیەکە؟ ئوسولەکە کۆمەڵێک ئەسڵ و قاعیدەت ئەداتێ ئنجا دوایی فروعی فقهی لەسەر ئەهێنێ. هەرچی مەزهەبی حەنەفی وانیە دێ لە فروعە فقهیەکان قەواعد و ئوسول دەرێنێ. دیارە هەندێک لەم قسانە لەوانەیە بەلاتانەوە غەریب بێ، بەڵام کە چوونە ناو کتابەکەوە ئینشاءاللە بە باشی لێی تێگەن. کەوا بۆ وەکو باسمان کرد یەکەم کەس کە کتێبی نووسی بێ لە ئوسولی فیقە ئیمامی شافعی کتێبێکی نووسیوە بە ناوی الرسالە، موجودە مەطبوعە لە ضمنی کتابی الأم، کتێبی ئومی هەیە چەند مجلدێکە. یەکەم مجلدی کتێبی ئوم بریتیە لە چی؟ کتاب الرسالە. باشە برا؟ باشە. ئیتر لە دوای ئەو دەستیان پێکرد زانایانی تر، سەرجەم زانایان بە هەموو مەزەبەکانەوە دەستیان کردە نووسینی چی؟ کتێب و نامیلکە لەسەر چی؟ لەسەر ئەم عیلمە گەورەیە. بەڵام کە ئێمە با بڵێین لە مەزهەبی شافعیە ئەم وانەیەڵینەوە دێینە سەر ئەم مەزەبە، لەسەر ئەمە قساکەین و ناچینە سەر ناو مەزاهیبەکانی ترەوە. طبعا چوار کتاب هەن لە مەزهەبی ئیمامی شافعیە عمدەن مەصدەری ڕئیسین مەرجەعی سەرەکین لە عیلمی ئوسولی فقه. یەکەم بورهانی ئیمامی جوەینی، مستصفای غەزالی کە بە حجەت الئیسلام ناونراوە و ئیمامی جوەینیە ئیمامی حەڕەمەین بەوە ملەقەبە بە ئیمام الئەئیمە مەشهورە، زۆر زۆر بەتوانان لەم عیلمەیە. و هەروەها کتێبێکی ترمان هەیە المعتمد ئەبی حوسەینی بەسری معتەزیلی، و کتێبێکی ترمان هەیە العمد للقاضی عبد الجبار المعتزلی. ئەم چوار کتابە عمدەن لە عیلمی ئوسولی فقه. بەردەوام بین؟ دیارە لە دوای ئەم چوار کتابە یەک لە زانایان کە ناوی فەخرەدینی ڕازیە، باشە هات هەر چوار کتابەکەی کۆ کردەوە، جەمعی هەر چوار کتابەکەی کرد لە کتێبێکا کە ناوی چییە؟ المحصول. کتێبێ زۆر عەزیمە لە عیلمی ئوسولی فیقە. هەموو ئەم کتابانەی کە باسەکەم مەوجودن مەطبوعن لە مەکتەبەکانە. محصول ی ڕازی زۆر مەشهورە. دیارە مەحصول دوو زانایکە هاتن اختصاریان کرد، کورتیان کردەوە. باشە برا، یەک لەو زانایانە کە ناوی سراج الدینی ئەمهەویە کتێبێکی نووسی بە ناوی التحصیل من المحصول. باشە برا، ئەوی تریان تاج الدینی ئەمهەوی هاچی الحاصل من المحصول ترە. باشە برا، غایەت لە عیلمی ئوسولی فقه سێ شتە. یەکەم تحدید الأدلة الشرعية. باشە برا، یەکەم دیاریکردنی ئەدلەی ئەحکامی شەرعی چییە؟ چی شتێک ئەبێ بە دەلیل بۆ حوکمی شەرعی؟ ئەوە لە عیلمی ئوسولی فقە، عیلمی ئوسولی فقە دەتگەیەنێ بەو غایەیە. چی هەیە مەسادری تەشریعی؟ باشە برا. دووهەم معرفة طرق استخراج الأحكام من هذه الأدلة. لە دوای ئەوەی کە ئەدیلەکانت ناسی، زانیت ئەمانە ئەدیلەی شەرعین، ئەنجا چۆن ئەحکامی شەرعی لێ هەڵەنجێنی، استنباتی ئەحکامی شەرعی چۆن لێکەی، چۆن واجبی لێ دەردێنی، حەرامی لێ دەردێنی، مەندوبی لێ دەردێنی، صحە و فەساد و عەزیمە و ڕوخسە و ئەمانەی چۆن لێ دەردێنی، ئەوە غایەتە لە عیلمی ئوسولی فقه. باشە؟ دیارە یەکێکی تر لە غایەتەکان پارێزگاری کردنە لە تەفکیری عەقڵی، چونکە عیلمی ئوسولی فقه بەشێکی باشی بریتیە لە مەنطق. تێگەی برا؟ خۆی مەنطق بۆچی دانراوە؟ بۆی حدود و سنوور بۆ تەفکیری صحیح دابنێ. بە حوکمی ئەوەی کەوا تەفکیری ئینسان بەردەوام لە تەجدید و گۆڕانکاریایە، عیلمی مەنتق دێ چی دێ؟ سنوورێک بۆ عەقڵی سەحیح دانێ بۆی کەوا سنوور نەبەزێنێ. لێرەش عیلمی ئوسول فقه چیت بۆ دانێ؟ سنوورێکت بۆ دانێ لەو شتانەی کە باسمان کرد. بە هەوا و ئارەزووی خۆت نییە ئیتر بچیتە نایەوە هەرچی هاو بەدەستەوە بەدەمتا بیکەی بە ئەدیلەی شەرعی. چۆن عەقڵت بڕی ئاوا ئیستینتاج بکەی و ئەحکام هەڵەنجێنی؟ نا، سنوور دانراوە، حدوود دانراوە، قەواعید دانراوە، ئوسوڵ دانراوە. تۆ بێ بێ بەو ڕێچکانەیا بڕۆی. ئینجا ئەوەی کەوا داخوازی ئینشاڵا بۆت بەدەست دێ. زۆر باشە برایان. هەندێک لە فەوائیدەکانی ئەم عیلمە چییە؟ یەکەم الدعوة إلى اتباع الدلیل وترک التعصب الأعمى. ئەمە بانگەوازییەکە بۆچی؟ بۆ گەڕانەوە بۆ دەلیلی شەرعی، وازهێنان لە چی؟ لە لاسایکردنەوەی کوێرانە. عیلمی ئوسولی فقه فێ چی تەکا؟ فێری دەلیل و بەڵگە تەکا، چۆن ئیستدلال بکەی، ئیستدلالی صحیح. تێگەی برا؟ دووهەم ضبط اصول الاستدلال، ئینجا ئەو ئیستدلال کردنەت بۆ ڕێکەخا، زەبتێکە ڕێکێخا. تێگەی برا؟ کۆمەڵێک یاساتە دەدەستەوەڵێ وەر ئەمانە بگرە دەست و بەماست پێیەتی. هەرچی عیلم هەیە ئەوەی کە پێوترێ عیلم، حتی عیلمی دنیەویش بێت، ئوسولی فقه فائدەی لێکەی بیخوێنی بۆ عیلمەکانی تریش. تێگەی برا؟ هەرچی عیلمە، هەرچی عیلمە پێویستت پێیەتی، چونکە ئوسولی فقه کۆمەڵە قەواعیدە، ئەم یاسایانە بەکارت دێ، یارمەتی دەدا بۆ دنیا و قیامەتت، بۆ عیلمی دنیاویش، فیزیایە، کیمیایە، ئەحیایە، چییە چییە نازانم، عیلمی ئوسولی فقه ئیسفادەی لێکەی بۆ عیلمانەش کە خوێناتان ئەزانن. لە زمنی ئەوانە ئێمە باس لە چیەکەین؟ ڕاگرتنی و دروستی ئیستیدلال. ئێ تۆ کاتێ عەقیدەت هەیە ئەتەوێ ئیستیدلال بکەی، مەسەلەیەکی عەقیدەی ئەتەوێ بەڵگەی بۆ بێنیتەوە، وە نییە؟ تۆ عەقیدەت نییە، عەقیدەی ڕاست و دروستت نییە؟ باشە بۆ مەسەلەیەکی عەقەدی ئەتەوێ بەڵگە بێنیتەوە. ئوسوڵی فقه فێرتەکا چۆن بە ڕێکی دەتوانی بە دروستی دەلیلێک بێنی بۆ ئا ئەم مەسەلە عەقەدەی کەوا لای تۆ هەیە. یعنی بۆ نمونە ئەهلی سوننە و جەماعە باوەڕیان بە هەموو ناوێکە، بە هەموو سیفەتێکە کە لە قورئانە هاتبێ یا لە سوننەتی پێغەمبەرە هاتبێ عەلەیهی الصلاة والسلام. ئەمە عەقیدەی ئەهلی سوننە و جەماعەیە. تێگەی برا؟ وەرە بۆ ئەمە بەڵگە بێنەرەوە بە دروستی و بە ڕێکی. تێگەی برا؟ کە کەس نەتوانێ ڕەخنەت لێ بگرێ کاتێ بەڵگا هێنیتەوە بۆ ئەم مەسەلە عەقیدەیە. ئوسولی فقه فێرتەکە. زۆر باشە. یەکتر لە فائیدەکانی التمكن من حصول قدرة يستطيع بها استخراج الأحكام الشرعية من أدلتها على أسس سليمة. عیلمی ئوسولی فێری چیت دەکا؟ دوای ئەتوانن گوێی لێ بگرنەوە، ناتوانم زۆر بەتان دووبارە کەم و یا لەسەری ڕاوەستم چونکە وەختەکە کەمە. عیلمی ئوسولی فقه فێرتەکە ڕاتەهێنێ لەسەروی، ئیمکانیەتی ئەوەت پێدا، توانای ئەوەت بۆ بەدەست دێنێ کە بتانی حوکمی شەرعی عەمەلی هەڵەنجێنی دەربێنی لە ئەدیلەکان. دەلیلێکە خوێنێتەوە مامۆستایەک، حەدیسەکت بۆ خوێنێتەوە مامۆستایەکی ئوسولی. دێ لێرە واجبت بۆ دەردێنێ یا موباحت بۆ دەردێنێ یا مەکروهت بۆ دەردێنێ، فەوائیدی دنیات بۆ دەرێنێ. تێگەی برا؟ ئەوە چی وای لێ کردووە کە بتوانێ ئەو هەموو عیلمە لەو حەدیسە دەربێنێ؟ عیلمی ئوسولی فقه. باشە، بۆیە بیستوتانە کاتێ ئیمامی شافعی میوانە بێ لە ماڵی ئیمامی ئەحمەدا و شەو خەوی، یانی چەند بەشێک لە بابەتەکانی عیلمی ئوسولی فقهی لە خۆ گرتووە. باشە برا، ينتفع بها المبتدئ وغيره، دەڵێ بۆ کەسێک کە سەرەتا بێ لەم عیلمە ئیستفادەی لێکا. بۆیە ئێمەشم کتابەمان داناوە، نەک هەر مبتدئ، غەیری مبتدئیش ئیستفادە لەم کتاباکە. باشە برا، کەسی متەمەکین لە عیلمی ئوسولی فقهش کە بگەڕێتەوە بۆ ئەم کتابە زۆر ئیستفاداکە. بۆ؟ چونکە ئەم کتابە کێ نووسیوێتی؟ ئیمام الحرمین جوەینی، وەکو باسمان کرد ئیمام الئەئیمە. باشە برا، فی المشرق والمغرب. لەوە بگەڕێ کە عەقیدەی چی بۆ چی نەبووە. باشە برا، ئێمە باز لەم عیلماکەین. هەر کەس لە عیلمی ئوسولی فقه شتێکی نووسی بێتەوە لە دوای ئەم، دەبێ بۆ کتابی ئەم بگەڕێتەوە، هیچ مەجالی تیا نییە. باشە، وە وتراوە طبعا ئەم پیاوە مەذهبی ئەشعری بووە. باشە برا، ئیمام الحرمین، وە وتراوە وەکو شەیخ الئیسلام ئیشارەتی بۆکا کەوا گەڕاوەتەوە لەو مەذهبەی هاتووەتە سەر مەذهبی ئەهلی سوننە و جەماعە. باشە برایان، تعریف اصول الفقه باعتباره مركبا اضافيا. اینجا دێت سەر تعریفی اصول فقه. تعریفی اصول فقه، تعریف گرنگە، هەموو عیلمێک دەبێ تعریف بکرێ، بناسرێ. بەڵام دەڵێ چی؟ باعتباره مركبا اضافيا. دیارە اعتباری تری هەیە، مادام بەم اعتبارە دەیەوێ تعریفی کا، اعتباری کەشی هەیە دیارە، وایان نا؟ بەڵێ. کەوابوو ئوسولی فقه بە دوو اعتبار تعریفە کرێ. باشە، ئەمە یەکەمیانە باعتباره مركبا اضافيا بنووسن، وباعتباره لقبا لفن. لقبا لفن. باشە برا، مەبەستی چییە دەڵێ مرەکەب ئیضافی؟ یعنی تەرکیبەی ئەفرادی ئوسولی فقه بریتیە لە دوو وشە، ئوسول و فقه، مرەکەبێکی ئیضافیە، ئوسول و چی؟ و فقه. باشە برا، ئیضافە کراوە بۆ لای یەکتر. یعنی چی؟ یعنی دەیەوێ پێت بڵێ کە من ئەڵێم ئوسولی فقه، ئێستا لە سەرەتا ئوسولت بۆ تەعریفەکەم، دوایی فقهت بۆ تەعریفەکەم، ئینجا هەردووکیان پێکەوە. ئوسولی فقه لەقەبێکە بۆ عیلمێکی سەربەخۆ. باش، وذلك أي لفظ أصول الفقه. طبعا ئەوەی کەوا لە بەردەستانە نووسراوەتەوە، ئەوەی زیاتر بە تۆخ نووسراوە ئەوە چییە؟ ئەوە وەرەقاتە. ئەوی تر چییە؟ شەرحەکەیەتی کە جەلالەدینی محەلی شەرحی کردووە. باشە برا، یعنی ئەگەر بێت و شەرحەکەی لەسەر لابەین، هەموو وەرەقات لەوانەیە دوو لاپەڕ نەگرێتەوە. تێگەی برا؟ کەمە. بۆیە جەلالەدینی محەلی هاتۆ شەرحی کردووە، شەرحەکەی و شەر زۆر مبەسەتە، چونکە وا داخوازیەکە کتابەکە. دەڵێ لفظ أصول الفقه مؤلف يعني مركب من جزئين لدو بش بكاتوا، أحدهما أصول والآخر الفقه. یەکەمیان ئوسولە و دووهەمیشان فقه، مفردين. باش، من الإفراد مقابل التركيب لا التثنية والجمع. مەبەست لە ئیفراد لێرە چییە؟ ئەوەی کە بەرامبەر تەرکیبە. ئێمە هەندێک ئەلفازمان هەیە پێیان وترێ لەفظی مرەکەب. باشە برا، وەکو چی؟ نەتان خوێناوە لە نەحوە؟ بەعلەبەک، قاضی خان، مەعدی. وهكذا. ئەمانە ئەلفاظی چین؟ مرەکەبن لە بەرامبەر چییە؟ مفرد. جا کە ئەوترێ مفرد نەک بەرامبەرەکەی جەمع و تەثنیە بێ، بەڵکو لە بەرامبەری چییە؟ مرەکەب. باشە برا. قال والمؤلف يعرف من معرفة ما ألف منه. هەر شتێک کە تەئلیف کرابێت بەوە ناسرێتەوە کە تەعریف بکرێ و شتێک لەو بارەیەوە باس بکرێ. تعریف الأصل ئەو جا دێتە سەر ئەسڵ کە مفردەی یەکەمە أصول الفقه. أصول جەمعی چییە؟ جەمعی ئەسڵە. أصول چییە؟ جەمعی چییە؟ جەمعی ئەسڵە. قال فالأصل الذي هو مفرد الجزئي، يعني مفردی یەکێک لەو جزئەتەینە، دێگە نێو جزئەینە مفردی یەکەم چییە؟ ئەسڵە. باشە برا. الذي هو مفرد الجزء الأول. إيه فالأصل ما يبنى عليه غيره لغة. أما چییە؟ لغة. كأصل الجدار، وەکو چی؟ وەکو ئەسڵی دیوار، بناغەی دیوار، بنتەمەڵی دیوار. باشە برا. ئەوە پێوترێ چی؟ ئەساس، ئەسڵی خانوو، ئەساسی خانوو، بنتەمەڵی خانوو. باشە برا. وأصل الشجرة أي طرفها الثابت في الأرض. لقی ئەوەی کە بە زەویا چووە ئەوە پێوترێ چی؟ ئەسڵ الشجرة، ڕەگ و ڕیشاڵی. باشە برا. ئەوە ئەسڵێتی. طبعا علەمایان کاتێ تەعریفی هەر بابەتێکەکەن لغويا واصطلاحيا، وایان نا؟ لغة واصطلاحا، بە مەرج دایان ناوە، بە مەرج دایان ناوە وتویانە ئەم تەعریفە لە نێوان لغەتەن و ئیسطلاحەن دەبێ شەرتی نەقلی تیابێ. شەرتی نەقل چییە؟ وتویانە النقل يعني المناسبة. باشە مناسبة چییە؟ يعني ربط المعنى اللغوي بالمعنى الاصطلاحي. ربط کردنی مانا لغویەکە بە چیەوە؟ بە مانا ئیسطلاحەکەوە. ئەوە لە هەموو عیلمەکە دەبێ وابێ. تێگەی برا. ئەگەر وانە بوو ئەو تەعریفە غەڵەتە. سبێنێ بۆ نامیلکێکە نووسی ئەڵێ لغة واصطلاحا، دەبێ ڕەبت و مناسبەیەک هەبێ لە نێوان تەعریفی لغەوی و تەعریفی چییە؟ ئیسطلاحی. ئێستا ڕەبت لێرەیە چییە؟ ئێمە نەمانوت ئەسڵ لە لغەیە یعنی بناغە و بنچینە بۆ خان و بنچینە بۆچی؟ بۆ دارێک ڕەگ و ڕیشاڵەکەی بنچینەیەتی. ئێ باشە مەعنا ئیسطلاحەکەی کە ئێستا باسێکی ئەوەیە کە ئوسولی فقهیش بە هەمان شێوەیە، ئەسڵە بۆ فەرعەکان. تۆ ئەسڵ دەبێ ئینجا فەرع دێنی لەسەری دانی. کە ئەسڵ ئوسولی فقه نەخوێنی هەرچەند لە فقه تێبگەی بە غەڵەت تێگەی. تۆ ئەبێ ئوسولی فقه تێبگەی وەکو ئەساس و بنتەمەڵێک داینەی ئەنجا بچتە ناو کتوبی فقهیەوە. ئەگەر ئەسڵت نەبوو ئوسولی فقهت نەزانی هەرچەند لە فەرع و فروع بڕۆیتە ناوە هیچ حاڵی نابی و هەڵاشەکەیت. دەبێ ئەسڵت هەبێ دای بمەزرێنی ئینجا فەرعەت هەبێ. و ئەم ئەسڵە چەند دامەزراو بێ فەرعەکەش چییە بێ؟ باشترە ڕوا. باشە برا. أصلها ثابت وفرعها في السماء. لماذا فرعها في السماء؟ لأن أصلها ثابت. بەڵام بە پێچەوانەی ئەوەی کەوا اجتثت من فوق الأرض، بڵاو بۆتەوە بەسەر زەویە، لقی نییە، بەرز نابێتەوە. بۆ ما لها من قرار، ئەسڵی نییە، قەراری نییە، ڕەگ و ڕیشاڵی نییە. باشە برا، زۆر باشە. بچینە سەر تەعریف الفەرعی. دیارە ئەسڵ لێرەیە ئەم کتێبەتە بە کتێبێکی مختصەرە. ئێستا ئەم شتە زیادانەی کە من پێتاڵم لێرە نەنووسراوە و مؤەلیف دەتوانێت زۆر زۆر لەوە زیاتر بنووسێ لێرانەیە، بەڵام دەڵێ من بۆ مبتدئ نووسیومە، نامەوێ هەرچی هەیە لەسەر ئەم مەسەلەی بینووسم لێرەیە. بەڵام هەندێک شت هەیە ئێمە ناچارین باسی بکەین، تێگەی برا؟ وەکو سەرپێیەک بەسەریا بڕۆین نەک چۆڵی پی لەسەر دابگرین. ئەوە ئەسڵ وتمان لە لوغەیە، ئەی ئەسڵ لای ئوسولیین بە مانای چی دێ؟ وەنیە؟ ئەسڵ لغەتەن واصطلاحا بۆ چەند مانایە دێ. یەکەم الدلیل، باشە برا لە ئوسولی فقه کەوترا ئەسڵ بۆچی بەکارێدرێ؟ الأصل في هذا ئەوە چییە؟ بۆ دلیل، یعنی الدلیل. دووهەم القاعدة المستمرة، باشە برا ئەسڵ بۆ ئەوش بەکارەهێندرێ. سێهەم ما يقاس عليه، ئێمە لە قیاسە ئەرکانی قیاس چییە؟ ئەرکانی قیاس ئەسڵە، فەرعە، باشە برا دلیلە، عیلەیە. باشە برا بەم چوارە تۆ دەتوانی قیاس دروست کەیت. بۆیە بە ئەو ئەسڵەی کەوا قیاسی لەسەرەکرێ پێوتراوە چی؟ پێوتراوە ئەسڵ لە علمی ئوسولی فقه. باشە برایان ئەچینە سەر فەرع. تعریف الفرع ئەوە لە ئەسڵ لێبووینەوە. والفرع الذي هو مقابل الأصل كفقهكية. باشە برا ئێمە نەوە ئوسول و فقه ئەو ئەسڵەکە لێبووینەوە، ئینجا دێینە سەر فەرعەکە. فەرع چییە؟ الذي هو مقابل الأصل، پێچەوانەی چییە؟ پێچەوانەی ئەسڵە. ما يبنى عليه غيره، ما يبنى على غيره، عفوا ما يبنى على غيره، ئەوەی لەسەر غەیری خۆی بنیادەندرێ. ئێستا ئەسڵ وتمان چی؟ ما يبنى عليه غيره، بەڵام ئەمە ما بني على غيره، ئەمە خۆی بنیاندراوە لەسەر شتێکی تر. باشە برا كفروع الشجرة لأصلها، یعنی لقوپۆی دارەکان لەسەر چی وەستاون؟ لەسەر ڕەگی دارەکە ڕاوەستاوە. باشە برایان تعریف الفقه لغة واصطلاحا. قال والفقه الذي هو الجزء الثاني له معنى لغوي، معناك لغوي هي فقه للغة بيوتراوتي الفهم، بيوتراوتي الفهم. عندك كتير العلماء وتوان الفهم الدقيق بوتراوتي بوتراوة فقه. باشە برا ئاەت زۆرە لەسەر ئەوە. خوای تعالی فەرمێ قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول، يعني ما نفقه ما نفهم. يا موسى سلامي خوای لەسەر بێ فەرمی چی؟ يفقه قولي. باشە برا واحلل عقدة من لساني يفقه قولي، يعني يفهم قولي، بۆی خەڵک لێم تێبگەن. کابوو فقه يعني يعني فهم، يعني تێگەیشتن. باشە بران ومعنى شرعي، معنایەکی شەرعی اصطلاحی هەیە فقه. ئەوەیان چییە؟ ئەوە بیکە ناو بازنێکەوە معرفة الأحكام الشرعية التي طريقها الاجتهاد. معرفة الأحكام الشرعية التي طريقها الاجتهاد. باش دەڵێن ناسینی ئەو حکمە شەرعیانەیە. کەم حکمە شەرعیانەیە؟ التي طريقها الاجتهاد، یعنی ئەو مەسائلانەی کەوا ظەنین. اجتهاد لەکوێ ئیشەکە؟ لە مەسائلی ظەنیە ئیشەکە، ئەمما لە مەسائلی قەطعیە اجتهاد ئیش ناکات. اجتهاد چییە؟ بذل الوسع لاستخراج الأحكام من الأدلة. ئەو اجتهاد، اجتهاد چییە؟ هەوڵدانە بۆ دەرهێنانی حکمە شەرعیەکان لە دەلیلەکان.. باشە برا؟ کەوابوو ئەم مەجالەیە کەوا عالم لە جاهیل جیاکاتەوە، ئەم مەجالەیە کەوا چۆنەڵی مجتهید لە مقلید جیاکاتەوە. ئەم مەجالەیە مەجالی چی؟ ئەو ئەحکامە شەریعانی کەوا طریقها الاجتهاد. ئەمما مەسائلی قەطعی تێگەی برا مانای نوێژ ئەقیموا الصلاة نوێژکەن، بۆ تێگەیشتن لە مانای نوێژ هیچ هەوڵ و تێکۆشانێکی زۆرێوێ شتێکی وای ناوێ تێگەی برا. ولا تقربوا الزنا، زینا یعنی بۆ تێگەشتن لە زینا هیچ هەوڵ و تێکۆشانێکی زۆرەوێ نایەوێت، چونکە ئەمە قەطعیە تێگەی برا. بەڵام هەرچی مەسائلی ظنیە، جا چ ظنی بێ لە دیلالەتە یا ظنی بێ لە ثبوتە تێگەی برا، ئەمانە مەجالی کێیە؟ مەجالی کەسی مجتهیدە و ئەسپی خۆی تێتاوەدا. وەکو چی؟ كالعلم بأن النية في الوضوء واجبة. وەکۆی کە ئینسان علمی هەبێ بەوەی کەوا نیەت لە دەستنوێژا چیە واجبە، ئایا نیەت بە نسبەت دەستنوێژە واجبە یا واجب نییە؟ مەسەلەیەکی ظنیە، اجتهادی علەمایە، قسەی زۆریان تێ کردووە تێگەی برا. لەوێ ئینسان دەرەکەوێت کە ئەمە ئایا شتێک ئەزانێ یا نازانێ. وأن الوتر مندوب، یا کە بوترێ چی وتر چییە؟ مندوبە، چونکە حەنەفەکان ئەڵێن واجبە. ئەو جا وەرە بزانە بۆ ئەمان ئەڵێن مەندوبە، بۆ ئەوان شەڵێن واجبە. دلیلەکانی هەموو ئەمان بخوێنەرەوە، هی ئەوانش هەموو بخوێنەرەوە، وەرە مقارنە بکە لە نێوانیانە، تەرجیح بکە لە نێوان ئا ئەم دوو مەذهەبەیە. تێگەی برا؟ نەتیجە بزان لە نەتیجە چ هەڵەنجێنی، چ ئیستفادەیەکەکەی لە مقارنەکردن لە نێوان ئەم دوو مەذهەبەیە کە تەرجیحی ئەوت دا بەسەرەوە دۆ لەسەر چ ئەساسێک؟ تێگەی برا؟ مرجح چی بوو کەوا تەرجیحی ئەم مەذهەبەت دا بەسەر ئەوەیە؟ مرجح چییە کە ئەم دەلیلە فەزڵەکەی بەسەر ئەوەیە؟ بۆچی؟ ئەویان حەدیسە ئەوشان حەدیسە، ئەو لە بوخاری ئەوش لە بوخاریایە. چۆن ئەمەت هەڵبژارد واز دەیان هێنا؟ هەموو ئەمانە ئەمە بریتە لە ئیجتیهاد، ئەمە بریتە لە هەوڵدان و تێکۆشان و سەرێشەی زۆر و خەون و خونی زۆر و ئەم کتاب خوێندنەوە و کتاب خوێندنەوە و پرسیارکردنی زۆر ئەوێت. تێگەی برا ئینسان لەم مەجالەیە چێ بێت فێرە بێت. ئەمانە هەموو میثالن هێناویانە. وأن النية من الليل شرط في صوم رمضان. نیەتهێنان بە شەو لەم ڕەمەزانە مەرجێک بێ بۆ دروستی چی ڕۆژۆکە. ئەمە چی مەسەلەیەکی ظنیە. وأن الزكاة واجبة في مال الصبي. یا زەکات لە ماڵی منداڵا واجب بێت کە هێشتا خۆی بلوغ نەبوو و تەکلیفی لەسەر نییە، چۆن زەکات لە ماڵیا واجبە بێت؟ ئەمە هەموو ئەو مەجالانەیە. وغير واجبة في الحلي المباح. زەکات واجب نییە لە ئەو خشڵ و زێڕ و زیوەی کە ئافرەتێکا بەقەی خۆیە. تێگەی برا هەندێک عولەما وتیانە واجب نییە، هەندێک شتەڵێن واجبە زەکاتی لێ دەرکە. وأن القتل بمثقل يوجب القصاص. یا کوشتن بە شتێکی قورس وا پێویستە کاکەوا قیساس هەبێت، چونکە بۆ نەفەردێ ئاردیدا بەسەر کەسێکە کوشتی، ئایا ئەمە حیسابی ئەو بۆ کرێ وەکو چەقۆیەک و سیلاحێک وابێ کە نەفەرێکی بۆ بکوژرێ؟ قیاسە کرێتە سەر ئەمە یا قیاس ناکرێ؟ هەموو ئەمانە مەجالی ئەوەیە کە ئینسان چی بکە؟ بەحثی لەسەر کە. باشە برایان. ونحو ذلك من المسائل الخلاف. زۆرێک تر لەم مەسائلانەی کەوا خلاف لەسەری هەیە، بخلاف ما ليس طريقه الاجتهاد، بە پێچەوانەی ئەو بابەتانەی کەوا هیچ خلافێک نییە لە نێوان علەمایە و دەلیلەکەی ظنی نییە و بەڵکو قەطعیە. كالعلم بأن الصلوات الخمس واجبة. چی هەیە لەوەیە شک و گومانی هەبێ؟ شتێکی زۆر با بڵێن پێویستی زۆر بە بیرکردنەوە نییە کتێبی بۆ بخوێنیتەوە. ها پرسیار لە مامۆستا، ئەرێ مامۆستا پێنج فەرزە واجبە یا واجب نییە؟ ئەمە عالەمە زانێمە واجبە، بۆ چونکە ئەمە شتێکی قەطعیە. وأن الزنا محرم ونحو ذلك من المسائل القطعية. فلا يسمى فقها عند الأصوليين. ها ئەمە لای ئوسولەکان پێی ناوترێ فقه. باشە برا، چونکە ئێمە وتمان چی لە عیبارەتێکە يعني الفهم الدقيق. باشە برا، حتى لە لغەشە. باش، فالمعرفة هنا العلم بمعنى الظان. کەوابوو ئەو مەعریفەیە هەندێک تر لە زانوتوانە العلم لە جێی مەعریفە چیان داناوە؟ علمیان داناوە. لە پێناسەی چییە فقه؟ وتوان العلم بالأحكام الشرعية التي طريقها الاجتهاد. و هەندێک توانە معرفة الأحكام الشرعية التي طريقها الاجتهاد. فرق چییە بۆ لە جێگەی مەعریفە علمی دانەناوە؟ لەو دوانە جیاوازیە، ئەویش هەر ظن نییە. باشە، ئەویش پێویستی بە بەحثی کە هەیە. یەگەی برا لەسەرەوە شەر خلافەیە لە نێوان زانایان. باشە برایان، نازانم چەند کاتمان ماوە؟ 40 دقە بووە. کۆتایی پێێنین ئینشاءڵڵا، اکتفاکەین بەو قەدرە. لە دەرسی داهاتووە چینە ناوەڕۆکی کتابەکەوە ئینشاءڵڵا. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.